بەڕاکێشانی کارەبا بۆ گوندی قەڵارڕێویلە لەگەڵ هەوارە ڕەقا بە سوپاسەوە سوپاسی ئیداریی گەرمیانەکەین کە بڕی پارە تەقریبەن نزیکەی 150 ملیۆن دیناری دابین کردووە بۆ ڕاکێشانی کارەبا ئەو پرۆژەیە ئەتوانم بڵێم لە ئێستا لە 195 تەواو بووە ئیشەڵا بەم نزیکانە کارەبا دەگەینێتە هەند ئەو دوو گوندەی کە باسمان کرد سەر بە سنووری بەڕێوەبەرایەتی دابشکردنی کارەبای کەلارن واتە سەر بە ناحیەی ڕزگارین ئەو دوو گوندە تا ئێستا کارەبایان نەبووە ئێمە سەر لە ڕایم قەیرانە لەلایەن ئیداریی گەرمیان و ئیشان بۆ کرا و ئەو بڕیان تەشخیس کرا لەلایەن بەڕێوەبەرایەتی ئێمەوە دابشکردنی کارەبای کەلار هەڵسەن بە ئەنجامدانی ئەو کارە ئێستا تەقریبەن لە 195 تەواو بوو و ئیشەڵا لە ماوەیەکی نزیکە کارەبایان دەدەینێ پارەکەی لەلایەن سەر بودجێ پەرەپێدانە